دلەکە کوی برایامە سحاتت تەندروستیت ئاجز داشتە فڕێنەدا کورە جێژنێ تەواو والله لە مەودا بەس بە داشت دەسڕێتە والله برام حەقتە تخوا وەسیوە ها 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 جلکی گەنجان ها جلکی پیاوان جوانەوە پیرۆز ها تەمەشای پۆشتە جوان جداشە هادی کوکاک ئەمە چی کردیا؟ چت کرد چت کرد تازە سلامی لێکردم جەماعەت لە لاکاواتم شە کورش لەم بالم کرد لە ئاخێ بووە هەر لە ناو سناپەکەی قسەی کرد. ئەیەر خۆش بێرەڵا شێخ الجبل. تەمەشای. وەڵا دەستکاری بالەمە نەکردووە. دەستکاری بالە نەکرد بیزم بەخوای. تا ئیشکیان ئەرەوە قابلە چێ وەرە دێ هاتم بۆ نیوە شەوی کولی چاوە لە سەجادی عقر دەگری. لا یەکجار ئەوەش نا. کو دێ برا گەورە. نازانم دەستی داکم خۆشە. دەستی داکە دەستی منێ دەستی عیشەی فاتمە زارە زولێخا. خودا عیشە دەستی. ڕاستە خوازانی لە مەکتەب دەرێ تازە قەیدیان کردووە. ئێناختم پێ بکەرەوە قوربان. خارە بەخێر بێ. بە قوربان کەسکار یاخۆ بەخێر بێ برایە من جەرگێ من قوربانی. خۆ دێ هاتینە چێندەر چ بوو کا خوا بەڕاست کاکە بکۆ کا ڕاستێکی بەڕاستێکی دێ دێ دێ. شازە دووبارە بخازە. هەرێم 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 ئەو پارچە گۆشتێک گرم خازاتی. عافیە خزمەت دەکەی دەست خۆش بی هەر ساغ بی ئاوەدان بیا دەستەکانت خۆش بی لەگەڵ برایانە ها هیوادارم ئەم ڕۆژەوە هابی.